زۆر سپاسی وەستا عادیل دەکەین کە لەسەر ئەرک و بیرۆکەی خۆی سێ ڕسمی جوانی پۆستەری جوانی دروست کردووە لە فلکەی هەرمۆتا. ئەوەی ڕاستی بێ لەو سێ سەرکردەیە کە وێنەی چێشراوە دویان سەرۆک کۆمار بووین، جەنابی مەمجەرات سەرۆک کۆماری عێراق بووە، جەنابی قازی سەرۆک کۆماری کوردستان بووە و سەرۆک ئۆجەلانیش کە ئێستا لە زیندانی سیاسیە لە جیراوە کە ئەویش وەکو هەموو لایەکی کە زۆر هاوسۆزە کورد لەگەڵ ئەودا وەمە دووبارە سپاسیان دەکەین و ئەو وێنەیە جوانە و هەم زۆر گوزارش زۆر شت دەکا. یەکەم نزیکە لە بارەگەی حیزبی دیموکرات و ئێرە هەرمۆتەیە گوندی دیانانە، گوندی مەسیحیەکانە و لە هەمان کاتیشدا جێیەکەشمان ناولێنایە جادەی کۆماری کە چونکە جەنابی کاکتۆر فوادی ماڵی لێرەیە. هاو نیشتیمانێک بە پاڵپشتی مەڵبەندی چواردەی ڕێخستنیکۆی یەکێتی نیشتیمانی کوردستان هەڵسا بە دانانی وێنەی قازی محەممەد کە سەرکردەی کۆماری کوردستان بووە لە ڕۆژهەڵاتی کوردستان و عەبدوڵڵا ئۆجەلان کە سەرکردەی شۆڕشی باکووری کوردستان بووە و جگەلەوەی وێنەی سەرۆک مامجەلال کە سەرۆکی نیو سەدەخەبات و سەرۆکی شۆڕشی نوێ گەلەکەمان بووە. ئەمەش خۆی لە خۆیدا یەکێکە لەوانەی کە گرنگی ئەم وێنەیە دەردەخاتن، هەمیشە پاڵپشتی کۆیە بۆ نەتەوەی کورد دەردەخەن.